بە یەک چارەک لەسەر نیۆرک، لە هەلیکۆپتەرەکەیەوە بە یەک چارەک هەموو نیۆرکی لەسەر لاپەڕەیەکی 4.5 مەتری دروست کرد. من کەسم لەلایە ڕسمەکەیتان ئێستا پیشانێ پێمە، ئیریک کینیاوێکێک لەوانەیە کە ڕسمەکە لەلام. تەسەور کە کەنیسەی کۆڵانەکەیە کرد. وەڵڵاهی من 35 ساڵە ڕسمەکەم، 35 ساڵ، چونکە من پێش ئەوەی کە مامۆستا بم، پێش ئەوەی دەرس بڵێم و بە کەڕولاڵ و بە تەخەلوف زیاتر وەک ڕەسامێک ئیشمە کرد، ئیشی ڕسممە کرد. بەڵام باوەڕکە نەک 35، 35ی کێشی خەرەسەر من ڕوبعی ئەو نازم قەڵەوەکە بەکاردێنم. ئەمەنە یعنی ئەو کامێرەیە کە داوەتێ، کامێرەیە کە داوەتێ و کەنیسەکە دروستەکە ببڕی سەکرد. یعنی تەنیشتی کەنیسەکە بینایەکی تیا بوو، لە قەتعەیەک بە بیناکەوەیە نووسراوە بۆ فرۆشتن، بۆ فرۆشتن. بیناکە فرۆشا بوو، ڕۆژی دوم کە چوو بۆ بیناکە فرۆشا بوو، قەتعەکان لابردبوو، بوو بە مشکلێ، شتێک بۆ سوچەوە بوو نەماوە. ئەی چۆن تێگەی تا تێم گەیانەوە کە فرۆشراوە بیناکە و تەواوە. یعنی مەبەستم ئەوەیە ئەوەنە وردبینن، ئەوەنە شتەکان بە پارچە پارچەی وەرە ئەگرن و بە ڕاستگۆیی. کەسی باشیان دە، کەسی مۆسیقار، زۆربەی مۆسیقارە گەورەکان ئۆتیزمە، زۆربەی ئەوانەی کە ڕەسامەکان، زۆربەی کەسە زیرەکەکان، یعنی ئەمنە ئەلانی باشیان تیا هەیە، داخواڵێ بەس لە کەسی اعتیادیان نییە. بەڵام ئەوەی مشکلەکە چییە؟ ئەوەی کە ئەمێنێتەوانی کە ئەو شتە باشانەی تیا نییە، سیرەکەی پێویستی بۆیە کە ئێوەی بەڕێز یا ئەوانەی کە لەو بوارە ئیشەکەن بتوانن وەکوتم وردە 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 جاوکەی بۆ دروستکەینەوە، بچینە ناو گیانەکەیوانی و شتەکانی بۆ حەلکەین. دە دقیقەیەکی کە ئیسراحەت بکەن، دوای دەست پێکەن و ترین تیان پێێنن. بەشکم زۆر مشت ماوە. قسەکە بکە. خلاص مەڵەمە لەسەر مناڵی ئۆتیزم، شێوازی وەرگرتنی مناڵی ئۆتیزم سیرکردنی بە وێنەیە، پارچە پارچە لەسەر قسەی تۆ دێت، پارچە پارچە شت وەرەگرێ. بۆیە دایما کە ئەچێتە ژوورێکەوانێ شتێکی تیان نامێنێت، لەو پێش ڕسمی کردووە، هەمووی بە ڕسم مێشکیان مێنێتەوە. ئەو لەم ئینسانێکی ئاسایی ڤیدۆیی شت وەرناگرێ. هەمووتان بە عەمەلی پێیەکەمەوە. ئینشاءڵڵا ئەوە باش بوو. نا زۆر سوپاس. 10 دقیقە باشە یا زیاتر؟ کەسێک بەرامبەر تووڕە ئەبێت، کەسێک بەرامبەر شتێکی خراپەکە، کەسێک بەرامبەر شتێکی ناشرینەکە، سێشتت لەبەردەستایە، سێشتت لەبەردەستە. یا ئەوەتە، یا ئەوەتە چیەکەی بەگژیا بچیتەوە، یا ڕاکەی دوور کەیتەوە، یا ئەوەتە ڕەقبوون چەقبەست. مناڵەکە تۆ خۆشە هەموومان. ئێستا تۆ کەسێک گێت لێو تووڕە قسەی زۆر غەڵەتەکە شتەکە، یا ئەوەتە تۆش بێت جوابی بێتەوە وەکو غەڵەتەکە شتەکانی پێ بڵێیتەوە، یا ئەوەتە ڵێ دەکاکە جا خۆ تاقەت ئێمە نییە. وازی بێ. حتی لای خۆمان شتێکی هەیە، ئەڵێ ئەگەر لە ماڵێکا ژن و مێردەکە ئەگەر یەکێکیان تووڕە بوو، ئەوکیان بچێتە دەرێ باشترە. چونکە بۆ ئەگەر وانییە، ئەگەر بەیەکەومانەوە قەزەکە زۆر هینترە، لەبەرەوە یەکێکیان ڕابکا باشترە، یان نەچێتەوە. بەڵام هەردووکی نابێ ئاسن بێت. هەردووکی نابێ ئاسن بێت. جا بەنیسبەت ئۆتیزمەکەوە بازەکەن، بەنیسبەت ئۆتیزمەکەوە ئەم هەموو حاڵەتەی کە ئەبێ لەسەری، ئەمە مشتانی کە ئەبێ لەسەری بەگژا ناچێتەوە، چی جواب باتەوە؟ تۆ ئەو هەموو شتە خواردنەکەی لەوانەیە بەدڵی نەبێت، خواردنی ئەو نەبێت، بەس ناتوانێت بڵێم خواردنە حەز لێ نییە، بەس مناڵێک کە دایە ئەمە چی شتە ئینە دروستی کردووە، ناتوانێت شتێک کە دروست کرد، یعنی جواب باتەوە، بەس ئەو ناتوانێت لەبەرەوە هیچ، ئەوان هیچ ڕاک بکات یا دوورکەوێتەوە. ئەمە حلەکەیە، ئەمە حلەکەی بنیسبەت بینیمان لە فلیمەکەیە، ئەو هەموو دەنگە دەنگ و زەوزا و ڕاکە ڕاکە، ئاخر شت چی بوو؟ دوورکەوتنەوە، چونکە هیچ حلێکەی نییە، ناتوانێت دیفاع کات، ناتوانێت شتێ بکات، لەبەرەوە ڕاکردنەکە لە هەموو باشترەیە ڕینەکە. تۆ سەیری مناڵێکی ئۆتیزم بکە کە بازەکە تێشتیشیەکەی تەواو وەک وینێکە وەستێ لە بەردەستا، ئیتر نە ئەوەیە بڵێ لام ناخۆشە، لەوەیە تۆ بۆ وام لێکەی، نەوەیە ئەم شتێک تۆ تەسەڕفی تۆ کردوتە بە دڵم نییە، هیچ ڕقبێ. یعنی ئەم دوو حاڵەتانە بژێرە لەبەرەوە لە ئۆتیزمە بەگشتچوونەوە نییە، قەت ناشی بینی. یعنی ڕۆژە لە ڕۆژان ئەگەر یەکێک شەقی تێ هەڵات، لەو باوەڕانیم شەقەکەی تێ هەڵاتە. بەس چی ئەکات؟ یانی وەرە وەرە یەتی شەو ماڵەوە، بەڵام لە عەینەن کاتدا ئەگەر خۆشی شەقێک لە یەکێکە هەڵا، ئازارەکەی ئەویش نابینێ و ئازارەکەی خۆشی نابینێ، ئازارەکەی ئەویش نابینێ. یانی مەبەستم وەیە حاڵەتێکە بە گژاچوونەوەی نییە. ڕەد فعلی نییە بۆ شتەکە بڵێ ئیلا تۆ تێتەڵا منیش ئەبێ تێدەڵم و تۆ بۆ کزێک پیا کێشەم منیش بۆ کسێک پیا کێشەم تۆ. نەک هەر لێرە لە کورا وڵاتانیش هەر هەوتیان ئۆتیزم. هەوتیان ئۆتیزم. نازانم چونکە من خۆم لە یەکێک لە لیژنەکانی ئێرە دانیشتبووم بە 10 دەقیقە مناڵیان کرد ئۆتیزم بە 10 دەقیقە. یعنی پاش 10 دەقیقە یعنی دەبێت چێتەوە. لە لیژنەکە دانیشتمایە، لە لیژنەکە نەبوومایە، قەت شتی وام نەهات. لێی تووڕە بووە، یعنی تووڕە بوونێکی ئاوازانە دوای نیو سەعات خۆت دێتەوە لات ماسەکە دێتەوە باوەش. ئێ، دە وەڵڵاهی ئەوە لەوانەیە نیوە نیوە پێیە. نا، نا، بەڕاستی یعنی شتێک کە زین چی؟ خۆی ڕاستە لەگەڵتا هەموو ئۆتیزم وەکو یەک نییە، بەڵام بەعام بەعام مجموعەی شت هێتیانە، مەسەلەی، ئەوەی کە توانای عیلاقەتی کۆمەڵایەتی و گفتوگۆکردن زارەکی بێ نازارەکی بێ، یا مەسەلەی دووبارەکردنەوە بێ یەک یاریکردن، ئەمانە شتێکە سابتە، بەڵام بازە شتێکی کەیش ئەکرێتەوە کە وەکو وتم بەگژا ناچێتەوە. لەوە شار عینە تقریبا ئەکسەریەتیان ینی ئەتوان بڵێم لە سا هەشتا و نەوەشیان نەمبینیوە، ئەمەی کە ئێستا تۆ باسیەکەی بەلامەوە چکە من گەورەم بینیوە لە لام کە دانیشتوین، گەورەم بینیوە قسەی کردووە، کە قسەی کردووە ئەم هەڵساوە یەکسەر چۆتە دەرەوە. تەواو. یعنی بڵێ تۆ سەخیفی بۆ ئەم شتە، ببوورە کە قسەیەکەم، تۆ سەخیفی کەم شتە و بۆ بە من و تۆ بۆ وا بێ من نەڵێی، تۆ بۆ من ئوسلوبە سەیریم نەکەی، شتی وا نییە. مەرج نییە هەموویان وەک یەک وا بن. ئافرم، ئافرم. ئا، بەڵام جوابانەوە ئەو هینەی نییە. نازانم، یعنی باوەڕ ناکەم ئەو هەستە هەبێ کە بتوانێت ئەو ڕەد فعلەی هەبێ. مامۆستا، احتمالە بۆ کاردانە بۆ قسەکردنێکم پیاکێشانە بکاتەوە، وەکو شەڕ نایکا، لەوانەیە وەکو کاردانەوەی بۆ بە، لەوانەیە وەکو قسەکردن. هەموو شتێک. بەڵێ. بەس ئۆتیزمەکە خۆی لێی تێگا. جا، یەک دەقە خوا بار. فەرموو. کاتەکەمان ئەوە ماڵی ئۆتیزم غیرەی هەیە؟ ئەی، هۆگری کەسێک بێ من چ لای ئەو کەسە دانیشم پاڵم پێنێ؟ هەیە، ئەوە هەیە، ئەوە هەیە، بەس بە زۆریش نا، بەڵام زیاتر بۆ کەسوکار، بۆ کەسوکار زۆر نییە. ئێستا یەکێکیکە هەیە، نازانم ئەگەر ناوکەین بە باشی بزانم. ئێم سەی دەی دەی، ئێم سەی سەی دەی یا ئێم سەی سەی دەی؟ نەتەنگستووە؟ ئەمە جۆریشکەیە لە ئۆتیزم. ئێم سەی، ئێم، ئێم سەی دەی دەی، ئێم سەی دەی دەی. ئەمە ئێم سی دی دی. بزەوت دەوەیە. من ئاخبەرینەکەی خۆم هەیە. ئەمە جۆرێکە تازە دۆزراوەتەوە، جۆرێکە لە ئۆتیزم. ئەمە چی؟ ئەمە خاص ترسە. ترس دەوری سەرەکیە بینێ لە لای ئەم جۆرە مناڵانە، گەورەیش بن هەر لەگەڵیانە گەورە ئەبێت. ئێستا ئێمە کوڕێکمان لەلایە گەورەترین ترسی ئەوەیە دایک و باوکی بمرێت، گەورەترین ترسێتی. چەند هەوڵمان ناوە، چۆن هەوڵمان ناوە ئەم مناڵە، ئەم کوڕە جیاکەینەوە لە دایک و باوکەکە، هیچ نەبێ ئەگەر ئەمە خانۆکەیانە، ئا لێرانەیە ژوورێکی بۆ دروستکەین بۆ ئەوکەی بتوانین هیچ نەبێت نزیکی ماڵەوە بژین، بەڵام تۆزێ دوور بێ لەوان ناتوانین. یعنی ترسی گەورەترین ترسی ئەوەیە کە دایک و باوکەکە بمرێت. ئینجا هەر ئەوەیشە لای خۆمان زۆر جار ئەڵێی مناڵەکە ئەوەنە پەیوەستە بە دایکیەوە یا بە باوکیەوە لێی نابێتەوە. ئەم مناڵێک کەی بی بۆ حەزانە یا بۆ شوێنێک سێرەکی ئەو گریان و ها جیابوونەوە، عملی جیابوونەوەکە کە دایکی دوورەکەوێتەوە ئەوە بەند بۆ لای مناڵەکان کە بە چ گریانێک ئەو جا وەرە ئەمە گەورە ببێت، گەورە ببێت، ئەو ترسە گەورە ببێت، بزانە ئەمێنێتەوە. ئینجا ئێم سی دی، ئێم سی سی دی دی، ئێم سی دی دی ئەوە ئێستا تازەیە. بەس چی دەورە بینێت؟ بەس ترس. ترس یعنی سەرەکیە لە هەموو شتەکان. ئێمە کە خەڵک ئەینووسێت، دەنووسێت گرفتی گفتوگۆ کردن، زارەکی بە نازارەکی لەگەڵ دووەم گرفتی پەیوەندی کۆمەڵایەتی، سێهەمیشیان مەسەلەی ڕەفتارەکانە و کە دووبارەکردن شتە. بەس ئێستا یەکەم و دووەمیان کرد بە یەک، یەکەم و دووەمیان کرد بە یەک، یەک شتەوە بیزانن. جا ئێستا دوو حاڵەت هەیە، حاڵەتێکیان یەکسەر لە چی باشە؟ گرفتی گفتوگۆکردن و پەیوەندی کۆمەڵایەتی، ئەوە یەکێکە. ئەوی کەیشیان. هی ڕەفتارەکان. لەبەرئەوە ناوەکانی کەیش نەما. داواکەم ئیتر کەسی کە ئەگەر خۆتان نەکەن هەر بەینەکە باسی کەن. تێکچوونی شەبەنگی ئۆتیزم نەما. مەسەلەی ناوەکان ئیستا کە چیتە شوێنێکەوە وەکوو سەیری ناکەن ئەمە کەسێکی ئەسپێرجەرە، ئەمە کەسێکی پەیدەیدێنۆسە، ئەمە کەسێکی ڕیتە، نا. هەمووی لەژێر ئەو ناوەیە کە چی دەڵێ ئەمە کەسێکە تێکچوونی شەبەنگی ئۆتیزمی هەیە. تەواو. ئینجا تەحریریشیان کردووە بە دوو بەشەوانێ، بەشێک زۆر توندە، بەشێک هەیە زۆر مامناوەندە، هینە ئاسانترە. حەزەکەم ئەوە بزانن بیستبووتان زووتر؟ وەڵا لە کێ؟ نا ئەوە نا، ئەو سێ شتێک کە لە پێوەرەکە کراوە بەنیان. یەک شتەکەی فلیمێک پیشانەیە. ئەمەتان بینیوە؟ سەیرە. کێ بینیوێتی؟ کێ بینیوێتی؟ ئەوە جۆکردنەکەیە، ئەمە بۆیە ئەم فلیمە. جوان سەیری کەن، حەزەکەم جوان دیقەتی بکەن. سەیری دەستی مناڵەکە بکەن، جوان سەیری دەستی بکەن بزانن چیەکە. بینیتان؟ چیتان بینی؟ ها؟ حەزکەم یەکێک شتێک بڵێ. هەستی بەو گریانە نەئەکرد. ئەی چی کێشێ؟ دەستی خۆی دایکی خستبووە سەر گوێی. دەستی دایکی کرد بە زۆر بینیتان؟ ئەی بۆ گوێی بیگرە. لەو حاڵەتەمان ئێمە لایە هەر لە ژوورەکەی خۆمانە دەنگی سەوتی مناڵێک دەستی خۆی گرتووە دەستی ئێمە ژێنێ. ئەی تۆ بۆ یەکەی؟ بەڕاست. تەسکین کامێرەمان نایە توانین کامێرەکە وەڵا پێت خۆش. ناوە شتێکە مناڵێک تازە با خوێنی چوارەم ڕۆژ بە عەمەلی چۆن تۆ ئەم مناڵانە کە لە بەردەستایە چۆن سەیتەراکەی بەسەریا. مناڵت هەیە کە زۆر جوڵە ئەکات، سەری خۆی کێشێ بە دارا، سەری خۆی کێشێ بە دیوارەکەیا، شەقە هاوێ شتەکە چۆن چۆن چارەسەری ئەکەی؟ یەک کەسم ئەوێت پێم بڵێ. سەرای کێشێ بە دیوارە. دەزا بە دیوارەکە لە پۆلەکەدایە و تەواو تا شتێکی وا بۆ هاتووە، مناڵێکی وا بۆ هاتووە. لەقە ئەیا لە دار چۆ تۆ چۆن ڕووبەڕووی ئەم حاڵەتە ئەبیتەوە؟ حاڵەتێکە ڕەفتارەکەی وتمان چییە؟ ڕەفتارەکەی ئەوەیە کە ئەم شتانە ئەکا. تۆ چۆن کاردانەکەیشی چییە؟ کاردانەکەی زەرەر بە خۆی ئەگەیەنێت، تۆ ئیزعاج ئەکات، چواردەورەکەی کەی ئەترسێنێت. ئەی تۆ چۆن چۆن معامەلەی ئەمە ئەکەیت؟ کاک کاک دانیار کاک دانیار مناڵێکیان وەرگرتووە، وتی کاکە تەواو مناڵە هاتۆتە لامان، خرایە پۆلەکەی یەکێک لە ئێوە، وتیان لەم گروپەیە ئەم شتەی کرد، چۆن چارەسەری کرد؟ دەی. یەکەم بیبەیتە شوێنێک کە مناڵی تری لێ نەبێت. ئەمەیە. هەم بۆ خۆی هەم بۆ ئەوەی دەوروبەری بۆی نەترسن. دوو گرتنی هەتا ئارامە بێتەوانێ باوەشکردنی یعنی چۆن باوەشێ؟ بیکە لەگەڵ وای بکاتێ حەزکەم بیکە ئەو کەوە تەلەبەکەیە. نا نا خواز وەرێ وەرێ وەرێ. ناتوانێ. یەک محاولاتی دەستی بگری بەس هەر ئێمە مناڵمان هەموو شتەکە چۆنێکی دیکە حەزەکەم. دەستگرتنی بەم شێوەیە بەس ئەگەر زۆر جوڵا یا لە پشتەوە باوەش. ئەو سەرە هاوێ وەکو مناڵە وەکو مناڵە سەرە یان هاوێ بەڕووی خۆتە. لەقە هاوێ چیەکە؟ یان بەڕووی خۆتە لە ئێ، باوەشەکەی یا بە پشت. باشە تەواو زۆر سوپاس.